بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وصحبه أجمعين. برزان خوشويستان صلاة خواتان لبي أمزارج بشي دوم لمتن الغاية والتقريب لكتاب الصيام دس بيدكين كباسي فرزكان روجو دكين فرائض الصيام ركن كان روجو. أبو شزار رحمتي خالي بي خاوني متن دفرمي وفرائض الصوم 4 أشياء واتا فرزكاني روجو تسارشتن فرزكاني روجو تسارشتن كلمة فرائض جمعة مفردكي فرزة واتا فرزكان ما بس كان فرزكان الركن كان واتا ركن كان روجو تسارشتن يكمينيان النية نية هنان دومينيان والإمساك عن الأكل والشرب خوغرتن لا خواردنو خواردنوا سيمينيان والجماع خوغرتن لا جماع جودبون لقل أفردا سوانمينيان وتعمد القيء لا خوغرتن لا خورشان نوي بأن قصد أم تسوارشتا لمتنا كذا بركنا كاني الرجوع هاتوا خوشويستان لبرو اوي الرجوع عبادته خوا برستيا ببين يتنابه ركني يكم لرجوع قرتن للصوم اويا كان يتبيني هيج عبادتك ببين يتهنان قبل نابه شكا اوي جياوازي للنيوان نيتو جياواز للنيوان عادت دك هر نيتا جياواز لبني عادة عبادة نيته لبروي بيغمبري خواه صلى الله عليه وسلم لحديث عمر كري خطاب كبخاري مسلم جرايتنا ودفرمي بيغمبري خواه صلى الله عليه وسلم فرميتي إنما الأعمال بالنيات واتا قبول بون درستي كار شرعي كان أو بنيته كان يعني ببنيت كردوا شرعية كان ندرسن نخواي قورا قبوليان دكاتن ومرجي نيتكي دبي أو نيتا باكو بقرد بي لبو خواي رب العالمين نابي الرياية يدابي نابي رزامن دي خلق يدابي تنها بو رزامن دي خلق بي نقبو مدحي خلق مدحي بكا خلق بغي بياوش باش نا نيتكي باكو بقرد لبو باداش ورزامندي رب العالمين به وكل فرمودي أجر باداش روجي كأبو هريرة رضي الله عنه بومان جرتو دفرميه قال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه حديثك متفق عليه يعني بخاري ومسلم جراياتنا بزان دفرمي من صام رمضان هر كسي روجي رمضان بروجي بس إيمانا واحتسابا يعني ما بس لو روجي كنت نتسبه بإيمان وباورية باك به احتسابا يعني لبو أويبي كخوا لخوي رازيكا باداشتي خوا بدز بيني كوات دبي نيت أوها جوانو باكو بيقرد به نيت شويني دلا خوشويستان نيت شويني دلا لدل داگر انسان بريالي دا كباني بروجوا ايترنيتكي تا نيت هنان بزار بزمان سنة واجبنية اگر نشيكا هستيدانية مهم لدلي خوي دا نيت بياني كباني لبو خواي بروجي دبيتن نيت هنان سن مرزي چي سرچي هي يقلو مرزانا نيتي روجوي واجب دبي لشو دابي خوشويستان شو شرعا لبانجي مغربوا غروب الشمس يعني لقل روش آوا بندس بدكا تا بانجي باني كفضل الصادق يعني كاتي بانجي باني دهات أو با روش حسابا لنيوان مغربو لنيوان بانجي باني أو فتريا شرعا بشوا لبانجي لدواي بانج باني ولا كاتي بانج باني هوا تا بيش بانج مغرب كمغرب بو او هربروش حسابا او شور الشرع دا دبي نيتك لشو دابي اگر نيتك لشو دانا بو
ئەو ڕۆژەکەی بەتاڵە. لەبەرەوەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێ من لم يبيت الصيام قبل الفجر فلا صيام له. ئەو فەرموودە بە چەند لەفزێک ڕیوایەت کرایە. هەر کەسێک پێش ئەوەی بەیانی دابێ فەجر دابێ نیەتی ڕۆژووی نەبێ ئەو ڕۆژووی بۆ قبوڵ نییە و ڕۆژەکەی دروست نییە. کەواتە یەکەم مەرج دەبی نیەتەکە لە شەو دابێ لە دوای بانج مەغریبەوە تا پێش بانج بەیانی. ئەوە هەمووی مەجارە کاتێک لەو کاتانە لە دڵی خۆت بڕیار بدا کە بەیانی بە ڕۆژی بیتەوە، یان کە پاشوو هەستایەوە پاشوت خوارد نێت و مەبەستە ئەوە بی کە بەیانی بە ڕۆژی دەبی بۆ خواتەوە، کەواتە تۆ نێتت بە دڵی هێناوە. وەکو گوتشمان نێتە هێنانەکە بە زمان سونەتە واجب نییە. ئەوە ڕای جمهوری زانایانە خۆشەویستان. بەڵام ئەوە لە ڕۆژی واجب، لە ڕۆژی ڕەمەزان، لە قەزای ڕەمەزان، هەروها لە ڕۆژووی کەفارەت ئەگەر کەفارەتی لەسەر بوو، کەفارەتی سوێن، کەفارەتی نەزر، هەروها ئەگەر نەزری لەسەر بوو یان کەفارەتی لەسەر بوو ڕۆژی واجب دەبێ ئیلا لە شەودا نێتەکەی بینیتن. بەڵام ئەگەر ڕۆژووی سونەت بوو، سونەتی مطلق، سنەتی دیاری کراو وەکو ڕۆژی عەرەفە، وەکو ڕۆژی عاشورا، تاسوعا، ئەوانە نێتەکەی دەتوانیتن هەتا پێش بانج نیوەڕۆ ئەگەر نێتی شینایی نابێ نێت بێنێتن، بەڵام بە مەرجێک هەتا نێت دەینێ یعنی لە بانجی بەیانیەوە تا ئەو کاتە نێت دەنی هیچ شتێکی نەکردبی کە ڕۆژوو بەتاڵ دەکاتەوە. ئەوە دروستە. ئەو کاتێ بڵێم وەڵا لە ئێستاوەکۆ نێت دەین و بڕیارمدا بە ڕۆژی بم بەو شەرتەی لە بانجی بەیانیەوە تا ئەو کاتە نێت دێنی هیچ شتێکی نەخواردبیتەوە. حەزرەتی عایشە ڕەزای خوای لێبی کە فەرموودەکە لە صحیح مسلمە دەفەرمێ ڕۆژیان پێغەمبەر صلی الله علیه وسلم هاتە ماڵەوە فەرمووی هەل عیندەکم شەی، هیچ خواردنتان لایە؟ فەقولنا لا، گوتمان نەخێر هیچ خواردنمان لا نییە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی فەئینی ئیذەن صائم، کەواتە من ئەوڕۆ بە ڕۆژوو دەبم. پێغەمبەر صلی الله علیه وسلم دوای ئەو لە نوێژی بەیانی جەماعەتی کرد تا ئەوەی هاتەوە ماڵەوە کە دیتی هیچ خواردن نییە بڕیاریدا بە ڕۆژی بیتن، کەواتە لە ڕۆژوو سونەت تا پێش بانجی نیوەڕۆ دروستە بە ڕۆژی بین، نێتی ڕۆژوو بینین. ئەوەش فتوای جمهوری زانایانە. مەرجێکتر لە مەرجەکانی ڕۆژووی واجب تەعین، یعنی دەبی دیار بکەی. مەسەڵەن نێتمێ بەیانی لە مانجی ڕەمەزانی ئەو ساڵ لە بۆ خوا بە ڕۆژی دەبم، دەبی دیار بکەی. ئەگەر دیارت نەکرد ئەوە نێتەکەت نەخستانە و ڕۆژەکەت پەسند نییە. یعنی دەبێ بڵێ نێتم هەیە بەیانی لە مانجی ڕەمەزان لە دڵی خۆت لە مانجی ڕەمەزانی ئەو ساڵ لە بۆ خوا بە ڕۆژی دەبم، یان ئەگەر فەرەزەن نێتی کەفارەتی هەبوو، کەفارەتی لەسەر بوو، یان نەزر نێتم هەیە بەیانی لە کەفارەتی سوێن بە ڕۆژی دەبم لە بۆ خوا، نێتم هەیە سبەینێ بە ڕۆژی دەبم لە بری ئەو نەزرێک کردبووم ئەوەندە بە ڕۆژی بم لە بۆ خوای ڕەب العالەمین. بەو نەوعی دەبی دیاری بکاتن. بەڵام ئەگەر ڕۆژی سونەت بوو دیاریکردنی پێ ناوێتن. بەڵام ئەگەر نەفلی مطلق بوو یعنی سونەتێکی هەر ئاسایی بوو، بەڵام وا چاکە لەسەر ڕەئی جمهوری زانایان ئەگەر لە ڕۆژە موئەکەدەکان و سونەتە موئەکەدەکان بوو وەکو ڕۆژی عەرەفە، وەکو تاسوعا، وەکو عاشورا، وەکو 13 و 14 و 15 ئەیام البیض سنەتە ئەو ڕۆژانە دیار بکە و ئەجر و پاداشتی زیاتری بەدەستکەوێتن. ئەوە ڕەئی جمهوری زانایانە خۆشەویستان. هەروها لە ڕۆژی واجب دەبێ هەموو شەوێک نێتێکی نوێبینی، نەک بڵێ من لە بیدایەت نێتمی نایەتەوە، دەبێ هەموو ڕۆژێ نێتەکی نوێبینی. چکە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی من لم يبيت الصيام قبل الفجر فلا صيام له. ئەوە لە شەودا نیەتی بە ڕۆژبوونی نەبێ کە بەیانی بە ڕۆژیە ئەو ڕۆژی قبول نییە، کەواتە هەموو ڕۆژێک لە شەوەکەیدا نێتێکی نوێ پێویستە. ئەوە ڕەئی جمهوری زانایانە. لە مەزهەبەکان کە ڕای جیاوازەیە، بەڵام باسییان ناکەین چکە ئەدەب لەگەڵ زانایان ئەوەیە
ئەگەر مەتنێکت شەرح کرد لەسەر مەسەبی ئەو زانایەی کە مەتنەکەی داناوە شەرحی بکەیت. ئەو مەتنش کە لە مەسەبی شافعی ڕەحمەتی خوای لێبێ ئێمەش پابەند دەبین زیاتر بە مەسەبی شافعی ڕەحمەتی خوای لێبێ. ئەو باسی ڕوکنی یەکەممان کرد. ئێستا باسی ڕوکنی دووەم دەکەین کە خۆگرتنە لە خواردن و خواردنەوە. خوای رب العالمين لقرآن بيروز دفرمي أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن هتا دفرمي وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر كلوا واشربوا يعني لشودا خوار رقاي داوة بو إنساني بروجو لشواني رمضان دروس خواردنەوە تا بانجی بەیانی پێش بانجی بەیانی دەبێ ڕاستی کە بانجدا ئیتر خواردنەوە حرام دەبی کەواتە خواردنەوە بە نەسی قورئان حرامە. وهروها لە جیماعکردن خۆگرتن لە جیماعکردن ئەویش بە نەسی قورئانە کە خوای گەورە دەفەرمێ أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم لە شەوانی ڕۆژوو شەوانی مانجی ڕەمەزان ڕوخسەتتان پێدرا کە بستن لای خێزانەکانی خۆتان لەگەڵیان جوود بن لە شەوانی ڕەمەزان ئەوەل جاری لە بیدایەتی ڕەمەزان لە شەوانیش کە ئێوار فتارت دەکردەوە ئەگەر بروزبای هەموو شتێکت لێ حرام دەبوو هەتا پێش نووسن هەتا خواردنەوە تا بە خەبەربووی هەموو شتێک حەڵاڵ بوو کە خەوت لێکت بایتر تا ڕۆژی پاشتر هەموو شتێک حرام دەبوو بۆ زەحمەتێک خوای گەورە بۆی ئاسانکردن فەرمووی أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم زماع كردن حلال بوتان لشواني روجو لشواني مانج رمضان. وهروها حديث قدسي كخواي رب العالمين مدح مسلمانان وإيمان داراني بروجو دكات دفرميت لا ملائكتان لا فرشتكان دفرمي هات مشاي عبدك منكن بمدحوا لمقامي استعيشو دفرمي يدع طعامه وشرابه وشهوته من أجلي آتى مشاكن أو عبدا مسلمانا لبر خاطر رضامندي خدا خواردني خوي طعامي خوي خواردنوي خوي أو شربتا أو آوى شهوت آرزو شهوتي خوي لا ترسي خوابو رضامندي خوي حسي أو شتي بلاونا ووازي لهناون بروجوا كواتا خوغرت لوانا لتواوي روجودايا. وقالت سارم دفرمي وتعمد القيء بأن قص خورشانوا دبي خوي ببارزي لأن قص خورشانوا پیغمبري خوا صلى الله عليه وسلم دفرمي من ذرعه القيء فلا قضاء عليه ومن استقاء فعليه القضاء للروايات اجتدى دفرمي فليقضي هر کەسێک غەلەبەی ڕشانەوە غەلەبەی لێ کرد زۆری لێ کرد یان نەخۆش بوو سەرمای بوو مایدەی تێک چوو تووشی ڕشانەوە بوو بەدەستە خۆی نەبوو ئەوە هیچی لەسەر نییە با ڕۆژوەکەی خۆی تەواو بکە بەڵام هەوڵدا هیچ قوت نەداتەوە بەڵام ئەوەی خۆی ڕشاندەوە ومن استقاء يعني بخوي ڕشاندەوە بەخۆی هەوڵی دابڕشێتەوە فعليه القضاء يعني فليقضي أو قضاي أو روجي لسرا واتە ڕۆژەکەی بەتاڵ دەبێتەوە. خۆشەویستان مصنف خاوەنی مەتن بۆیە ئەو چارەی باس کردووە نیەت هێنانی باس کردووە طبعی وەکو دیتمان لە قورئان و لە سونەت ئیتمان بە نیەت دراوە و پاشان خۆگرتن لە خواردنەوە جیماع و خۆڕشانەوە ئەو چارە بە ئیجماعی زانایان ڕۆژی بەتاڵ دەکەنەوە لەبەرەوەی کەواتە ڕوکنەکانی ڕۆژوو دوو ڕوکنی سەرەکیمان هەیە یەکەم ڕوکن چیە نیەت هێنانە ڕوکنی دووەم خۆگرتنە لەو شتانەی ڕۆژوو بەتاڵ دەکەنەوە لە بانجی بەیانی تا بانجی ئێوارە بەنیەتی چ بەنیەتی ڕەزامەندی خوای رب العالمین. بەڵێ خۆشەویستان ئەوە پوختەیەکی کورد بوو بۆ شەرحی بابەتی ئەمڕۆمان. وصلى الله وسلم على سيدنا وحبيبنا محمد.